گروپی شانۆی روبند بە سپۆنسەری ڕێکخراوی هاوکاری ئەڵمانی و بە هاوکاری مۆزەخانەی کلتوری شارۆچکەی کفری شانۆی من یەکێک نیم لەوە نمایش کرد. ئەو شانۆیە لە نووسینی بەختیار عەلی و ئامادەکردنی دەق دڵشاد حەسەن و دەرهێنانی زەنجین ئیبراهیمە. دیارە ناوەڕۆکی ئەم کارەمانە یعنی کۆمەڵێک کێشە کۆمەڵێک گرفت کۆمەڵێک چی لە پێش راپەڕین چی لە دوای راپەڕین کە ئەمە ڕووەدا ئێمە ئەمڕۆ لە نمایشەکەماندا ئەوە دەخینە ڕوو یعنی کۆکردنەوەی هەموو ئەو کێشە و گرفتانەی کە لەم کۆمەڵگایەمانە هەیە ئێمە هەڵدەدەین بە نمایشێکی شانۆیی پێشکەشی بینەران بکەین. بەڵێ من ئەمڕۆ وەکو شانۆکارە کاتم بۆ بینینی ئەم شانۆیە زۆر خۆشحاڵم کە بینم بینەرێکی زۆر هەیە لە شانۆدا هەرچەندە ئەم قەیرانەیە بەڵام هونەر قەیران کاریگەری لێ نەکردووە. هونەرمەندە دیارەکانی هەرێمی کوردستان شارۆچکەی کفری بە شارۆچکەی ڕۆشنبیری لە قەڵەم دەدەن و هاوکات سەرسامی خۆشیان بەو گەنجانە دەردەبڕن کە بێ ئەوەی هاوکارێکی ئۆتۆ بکرێن ئەوان بەردەوامن لە کاری هونەری. شانۆ لە هەموو قەیرانەکە یا لە هەموو کاتێکی ناخۆش و خۆشە خۆی بۆ خۆی ئەبێتە پەیامێکی گەورە بۆ بینەرەکەی، ئەبێتە پەیامێکی گەورە بۆ مرۆڤایەتیش بەتایبەتی چکەم شانۆ پێش هەموو شێ ناسامێکی مرۆڤایەتی زۆر گەورەی هەیە. من دەستخۆشی زۆر گەورەم هەیە بۆ ئەم شانۆکارانە، دەستخۆشیکی تا ئەو ڕادەی کەەوە دەستیانە گۆشم لە هۆڵێکی لاوازە بە ئمکانەتێکی زۆر زۆر کەم بە جوتێکی زۆری باشی خۆیان و فکرێک و ڕەهەنگێکی زۆر جوان من زۆر دەستخۆشییان لەکەم و هیوای تەمەدرێژی و بەردەوامیان بووکەم. هەر لە کۆنەوە باس کراوە کە شاری کفری شاری ڕۆشنبیریە و من دەمێکەوەم بیستەوە، بەڵام ئەمە یەکەم جارە من سەردانی شاری کفری بکەم و زۆر خۆشحاڵیش بووم کە بانکێش کرابووین لەن کاک بەکری بینەرەوانێ پێم خۆش بوو چکە تۆ خۆشەوە شارانە بینی بەتایبەتی شاری ڕۆشنبیری و بیستوومە لەم لاو لە لا بیستوومە کە شاری کفری گەنجەکانی زۆر بتوانان و زۆر هەوڵێن کە هونەری جوان پێشکەشکەن و پەرە بن بە هونەری کوردی. پێویستە ئەوە لە یاد نەکەین بە هۆکاری ئەوەی کە لە ئێستادا وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان هاوکاری هونەرمەندان ناکات لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی لە دەڤەری گەرمیان بەتایبەت گروپە شانۆیەکانی دەڤەری گەرمیان چاویان لە هاوکاری ڕێکخراوە بیانییەکانە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا شارۆچکەی کفری لە سنووری ئیدارەی گەرمیان.